سڵاوی خوای گەورەتان لێبێ چۆن هاوڕێیان هیوادارم زۆر زۆر باش بن لە ڤیدیۆکی نوێ گەڕاینەوە لاتان ڤیدیۆی ئەمجارەمان باس لە planner ی 2026 ئەکەین تەبەن ئەو planner انە ئەبینن ئەوانەم لە reel ەکە باس کردووە کە هەموو ئەو planner انەیە هەمووی نا ئەتوان بڵێم بەشێکی کەمی ون بوو بەڵام تقریبا بەشێکی باشم مابوو لەو planner انی کە تقریبا ئەتوان بڵێم حەو بۆ هەشت ساڵ پێش ئێستا نووسیومە یانی لە حەوت بۆ هەشت ساڵ پێش ئێستاوە حسابی کەن هەتا 2025 واتا تا ئەمساڵ ئەمە ئەو planner انەیە کە وەک وتم بەشێکیشان ون بوو پێم خۆشە شتێکتان لەم planner ەیە پیشان بەم یان ئەم planner ە نەبوو ببرم ئەم planner ە ئێستا پێتان ئەڵێم چییە لێرەیە تەبەن پلانەکانم نووسیوە پانزەی پێنجی 2020 ئەمە هی کاتەکانی ترمە ها ئەمە هی 2020 ئەم planner ە جا لێرەیە نووسیومە چی بۆستن بۆستن لێرەیا نووسیومە ئەمڕۆ کەناڵی کاکێشانم دانا وانە یانی چی تەبان کەناڵی مۆم سەرەتا یەکەم ڕۆژ و دووهەم ڕۆژ و سێم ڕۆژ وەزان تا دوو ڕۆژ بۆ سێ ڕۆژ ناوەکەی کاکێشان بوو یانی یەکەم ڕۆژ کە دامنا ناوم نا کاکێشان ویستم تەنها شتی فیزیایی تا دابنم چکە خۆشم لە فیزیا بووم ئەمە بە شتی گەردوونی تیا دائەنێم ها ئەستێرەکان توزانم خۆر مانگ زانیاری لەسەر ئەو بابەتانە بەرحاڵ وەک وتم تا دوو بۆ سێ ڕۆژ وابوو بەڵام دواتر ناوەکیم بەدڵ نەبوو چونکە یانی هەستمە کرد نامەوێت کەناڵەکەم تایبەت کەم بەس بە لایەنی زانستی یانی لایەنی با بڵێین فیزیایی حەزمە کرد شتی تریشی تیا بێت بابەتی تری تیا بێت بۆ ویستم ناوێکی تر بدۆزمەوانێ کە تقریبا هەموو شتەکانی تیا کۆ بێتەوانێ بەرحاڵ ئەو یادگارێکی زۆر زۆر خۆش بوو کە ئەمڕۆ خۆشم سێرم کرد ئەمە planner ی 2020 ئیتر 2019 تیامان 2019 زۆر زۆر کۆنە ئیتر هەتا 2025 جامانم بۆیە باسکەی بۆی پێتان بڵێم کە ساڵانێکی زۆر من پلان دائەنێم یعنی کاتێک کە پێتان ئەڵێم پلان دابنێن ئەو نیە شتەکە تەنها بە گاڵتە بێت و تەنها بۆ کۆکردنەوەی لایک و follow بێ خوانەخواستە خۆم نزیکەی وەک وتم زیا لە هەشت ساڵە یعنی لەوانە بچێتە نۆ ساڵیش با بڵێین هەشت من planner دائەنێم یعنی ئەزمونێکی باشم لەگەڵ دانانی پلانا هەیە و تا ڕادەیەک ئێستا ئەتوانم بڵێم ئەتوانم planner ێکی باش لە planner ێکی ناباش جیا بکەمەوە یان ئەتوانم بڵێم ئەزانم حاڵی حازر چۆن بە تەواوەتی کۆنترۆڵی کاتەکانم بکەم بە بەراورد بە هەشت ساڵ پێش ئێستام. دانانی پلان هەموو ڕۆژێک شتێکی لە ژیانی منا زیاد کردووە یانی جیاوازتر بم لە مرۆڤەکەی دوێنێ. من بۆیە ئەمانەم باس کرد بۆی کە پێتان بڵێم ئەگەر ئێوەش یانی هێشتا لە قۆناغی ئامادەیین یانیش ناوەندین پێتان ئەڵێم کە نوسینی پلان بە زیا مەبینن لە داهتوە هەر سودی لێ ئەبینن دڵنیابن ئەم مرۆڤەی ئێستا نامێننەوانێ. و بە تایبەتیش بۆ ئەم ڤیدیۆم کرد زۆرتان هەیە کە نازان پلانی ساڵانە چۆن بنوسن نازان چ دەفتەرێکی planner دابنێن زۆرتان ئەڵێن مامۆستا من هەر دەفتەری planner م نییە مانای ئەوەی کە شتەکانم نەنوسم وەڵامی ئەو پرسیارانەتان لە کاتی ڤیدیۆکە ئەیەمەوە لەبەرئەوە ئەگەر ئامادەن پێتان بڵێم کە ئایا بێجگە لەو هەشت ساڵی کە ڕۆی ئەمساڵ کە بێتاوانێ 2026 من باشە وەکو مامۆستایەک چۆن پلانەکانم ئەنووسم کاڵم مامۆستایەک مەبەستم ئەو نییە کە ئیلا پلانی خوێندکاری تیابێ نا کاڵم مامۆستا عادەتەن ئەزمموی زیاترە بتێنێتێ لە تەلەبەیەک ئەو کاتێک کە خۆم تەلەبە بووم لەبەرەوە کوتم ئەگەر ئامادەن پێتاڵان تا کۆتایی ڤیدیۆکە بینەر بن. ڕەنگە بپرسن بۆچی من ئێستا دوو planner م بەدەستەوەیە دوو دەفتەر لەبەر ئەوەی کە ئەمساڵ بڕیارێکی زۆر زۆر جیاوازتر ماوە لە هەموو ساڵەکانی ترم کە یەکەم ساڵی ژیانمە وا بکەم ئەویش چییە دوو دەفتەر planner م هەبێ یانی دوو دەفتەرم هەبێ بۆ پلانەکانم باشە بۆچی نەک بڵێم ئەمیان بۆ شەش مانگ و ئەمیان بۆ شەش مانگێکی تر بە هیچ شێوەیەک دەفتەرێکیان دامناوە بۆ پلانی ساڵانە و مانگانە و هەفتانە پێم وتون لە ڤیدیۆکانە زۆر زۆرم باس کردووە یعنی تۆ بڵێ کەسێک کە بەسی کەناڵی مۆم کات و نەزانە پلانی هەفتانە و مانگانە چیە بە تایبەتی چکە ساڵانە زۆر باسەکرێ بەس مانگانە و هەفتانە کەس باسی ناکە بەڵام زۆر زۆرم پێوتون بۆچی چکە بە زۆر زۆر بە شتێکی گرنگی ئەزانم لە پلانی ساڵانی بە گرنگتر ئەزانم پلانی ساڵانەش گرنگە ئیهمالی مەکەن بەڵام تەنها مەبەستم لەبەرەوە گوتم دانێکیان بۆ پلانی ساڵان و هەفتان و مانگانەیە لەبەرەوەی کە پلانی ساڵانەکە یەک جار ئەینوسی تایە مانگانەکەش ئەو نیە بڵێم هەموو ڕۆژێک بیهێنی دەفتەرەکەت هەفتانەکەش هەفتەی یەک جار تۆم دەفتەرە ئەهێنی لانی کەما بڵین یعنی سێرێکی زۆر کۆن نابێت تێگەن لە مەبەستم پلانی ڕۆژانەمان هەیە هەفتانە و مانگانە و ساڵانەمان هەیە ڕۆژانە نای خۆی بەخۆیتی ئەبێت تۆ هەموو ڕۆژێک بێی پلانەکانە بنووسی لەسەر دەفتەرەکە ئەمەش واکە دەفتەرەکە تۆزێک ها زوو کۆن بێ یانی پێوەی دیار بکە زۆر زۆر بەکار هاتووە بەڵام ساڵانە و مانگانەکە ناڵم کۆن نابێ بەس باشترە چکۆ تۆ هەموو ڕۆژێک لە بەردەستا نییە بە شێوەیەکی هاشتی تیا بنووسیت و لاپەڕەکانی بنوشتێنی تاوانێ یان چزان هەشتێکی لەکیا بەرگەکەی خەسار بێ لەبەرەوە وتم من ئەبێ بزانم ساڵێکی ترم کاتانە کە وتم ڕیان کوا دەفتەری planner ی ساڵەکە و من هی ڕۆژەکە ناهێنم یانی بەلام و گرنگ نییە. بەڵام هی هەفتانە و مانگانەکانم ئەهێنم بزانم چەنێکم جێبەجێ کردوە ساڵێکی تر کەواتە وتم ئەگەر بێت و من قەرار بم ئەم دوو دەفتەرە کامیان هەڵگرم بۆ ساڵێکی تر ئەگەر ئیلا قەرار بم یەک دانی مێنێتانێ پلانی هەفتانە و ساڵانە و مانگانەکەمە هۆکارەکەیشم پێ وتن خۆ ئەتوانن بێکۆ دایبنێن یانی دەفتەرێ بکڕن تۆزێک گەورەتر بێ پلانی ڕۆژانەش و ساڵانەشی تیا بنووسن بەڵام وەکو پێم وتن وەکو کەسێک کە ئەزموونی پلاندانانم هەبێت پێم باش نییە بۆ شێوێ بێت یانی ئەتوانم بڵێم لە سا چەنی بەمێ با ژمارەیەکی بەمێ ژمارەیەکی دەقیق تەقریبی لە سەیا 65 بۆ حەفتای ئێمە 65 بۆ حەفتا بەس ئەگەر بتەوێ بەڕاستی یانی تەرکیز لەسەر ئامانجەکانە بێت ڕۆژانەکان و هەفتانەکان بێکۆ دانانێ یانی جیایەکی تەوانێ بێکۆ تایبەتی ئەگەر سەرەتای دانانی پلانێ نەبێ ئەگەر سەرەتا بی حەز ناکەم زۆر زۆر شت لە خۆ کۆکەی تەوانێ ئەگەر پێشتر پلانە داناوە بەڵام ئەتەوێ باشتر بیت ئەها شتێک هەیە لە ئینگلیزیا پێ وترێ master یانی master بی لەو شتەیە پێویستەکە واز لە ڕێگە تەقلیدیەکان بێنین واز لە ڕێگە کۆنەکان بێنین با سەرەتا پلانی ڕۆژانەکەتان پیشان بەم چونکە کەمترە. تەبعەن ئەمانە خۆم نوسیومە حەزەکەم دەفتەری planner ەکەم هێشتا تەواو نەبووە ئەمەیان و ئەوی تریش هێشتا بەتەواوەتی یانی هەموو شتێکی تەواو نەبووە بەڵام بۆیە حەزم کرد ئەمساڵ ئەم دەفتەرانەتان بۆ بێنین سێری کەن لەبەر ئەوەی کە من حەزم لە چییە حەزم لە ئەوەیە کە با بڵێن خەڵکم جێبەجێ کرد لێرە خانەکە پڕکەمەوە ئەمە یەکەم دووهەمین حەزم لە tracker ە پێم وتن پێشتر لە ڤیدیۆکە tracker ی خوەکانمان هەیە یانیش habit tracker کە چۆنە کۆمەڵی خو ئەهێنی لە ڕۆژەکەتا ئەنجامیان ئەی هەر کاتێ جێبەجێ کرد یە لە پلانی بەتایبەتی من لە پلانی هەفتانەکان عەفوم کەن مانگانەکان نووسیومە سی ڕۆژم داناوە کە دواتر پیشانتانێم ڕەنگاوە تێنەگەن هەر شتێک کە جێبەجێ کرد بۆ نمونە ئەڵێ کتێب خوێندنەوە پڕیەکەیتەوە ئەڵێ قورئان خوێندن پڕیەکەیتەوانێ ئیتر دواتر لە مانگەکەیا ئەزانی چەند جار خانەکانت پڕ کردۆتەوە یانی ئەو کاتە دیارە ئایا ژمارەی خانە پڕبووەکان زیاترە یا بەتاڵەکان ئەگەر بەتاڵەکان زیاتر بێ مانای وایە ئیهمال بووین بەس ئەگەر خانەی پڕەکان زیاتر بێ دەستخۆشی لە خۆمان ئەکەین چونکە شتێکی باشمان کردوو و کاتەکانمان تا ڕادەیەک بە فیڕۆ نەیاوە تەبعەن ئەمانتوانی planner ی ئامادەکراو دابنێین وەکو هەموو ساڵێک بۆتان بەڵام ئەمساڵ بە تایبەتی وەکو وتم حەزم نەکرد خۆم شتێ بەکار بێنم شتێکی ترتان پێ بفرۆشین وتم خۆم چ شتێک بەکاری هێنم گرنگ نییە هەرچێک بێ لە هەر شوێنێک بیکڕم بەڵام ئەگەر ئەو شتەم بۆ خۆم بەکار هێنا بە خەڵکیشی ئەناسێنم بە هەمان شێوە مادەم خۆم سوودم نەبینیوە لەبەرئەوەیە کە ئەم planner ەشمان بۆ ئێوە داناوە کە ئەمانە خۆتان پڕیەکەن و چ ڕەسم و شتی تیا دائەنێن لێرەیە ئینشاڵا ئەگەر تەواوم کرد پێتان ئەڵێم چۆنە کاڵم ڕەسمەکانی تیا دائەنێم لێرە نووسیومە daily things to do یانی ئەو شتانە کە بێ ئەنجامی بەم ڕۆژانە یانی ئەو نەبڵێم ڕۆژێکە بە skip بکەم ڕۆژێک پەڕێنم نا بێ ئیلا هەموو ڕۆژە شتەکان جێبەجێ کەم لێرە ئەینووسم هێشتا پەڕم نەکردۆتەوانە لێرە نووسیمە to connection ئەوەیان مەبەستم چی شتێکە کەنە با باسی کەم بۆ نمونە جاری وای خۆی لای منەوە زۆر زۆر قورسە ئەم خۆ چی لێ بکەم تا وام لێ بکە ئاسانتر ئەنجامی بەم لە ڕۆژەکەما بە خویەکی ترەوە ئەبەستمەوە بۆ نمونە لەوانە منێکی بۆم لەوان کە حەز ناکەم سەیری با بڵێین فیلم کەم با بڵێین واش نییە بەس باوا بڵێین فیلم ئەبەستمەوە بە چیەوە بە با بڵێین خواردنەوە خواردن یەکێکە لەو شتانەی من زۆر زۆرم حەز لێ کاتە هەر کاتێ خواردنێکم خوارد باشە بۆ نە میوەیەک حازرەکەم گەرمە شامیە شتێکە ئەیخۆیت بە دیار فیلمێکەوە ئەیخۆی ئینجا ئەو دوانم بە بەتاڵی جێشتووە بیرۆکی تری دانووسم لێرەیە ئەمە سەرەتای planner ەکەیە نووسیومە 1440 یانی 1440 دەقەمان هەیە لە ڕۆژێکا بۆی هەمیشە ئاگادار بم لێرە نووسیومە week یانی من ئەبێ بە بەردەوامی check ی planner ی هەفتانەکەم کەمەوە شتی تا نانووسم بەس check ێکەمەوە بزانم لە هەفتانەکەما چیم نووسیوە تا دابەشی کەمە سەر ئەم ڕۆژانەیە لێشە ڕۆژەکەی تیا ئەنووسم important یانی شتە زۆر زۆر گرنگەکە سێ شت ئەنووسم زۆر شت لە خۆم کۆناکەمەوە ئەو سێ شتە چیە کە شەو خەوتم نابێ جێبەجێم نەکردبێ سێ شت دواتریش ناڵم لە ڕۆژەکە بە سێ شت ئەنجامیان زۆر شت ئەنجامیان بەڵام وەکو وتم ئەمەیان گرنگەکەیە کە خوا نەخواستە شتێکیش ڕوویا هەرچێک بێ من ئەبێ و سیانەم کردبێ دواتر یەینە سەر چی یەینە سەر کاتی morning بڵێین بەیانی نیوەڕۆ ئێوار شەو باشە نیوەڕۆکەم بەیانەکە تۆزێ زۆرترە چونکە پلانم زۆرترە لە بەیانەکەیە نیوەڕۆکەی تا ڕادەیەک باشتر شەوەکەشی کاتێک کەمتر چونکە کاتم کەمتر و پلانەکانم کەمترە بێتەوە یا مەجالم نابێ ئیتر بۆ شازە پڕێکەم ئەمەشیان پلانی چی بوو پلانی ڕۆژانە بوو بینە سەر پلانی ساڵانە ئەمانە خۆم دروستم کردووە حەزەکەم چزانمە هەر دەستێکی خۆمی پێوە بێ شتەکە بڕازێنمەوانێ وا ئارامترم یانی هەستەکەم تاکە planner ە هەستی ئاسوودەییم پێ بەخشێت لە چاو planner ەکانی تر ماچکە زۆر شتی خۆمی تیا ئەنووسم مرۆڤیش هەتا زیاتر بە قەڵەم شت بنووسی هەتا زیاتر بنووسیت هەم زیرەکترەبی هەم فکرەی زیاترێ بۆیە هەم حەز لە جێبەجێکردنی پلانەکانێکی زیاتر بەس شتێک ئامادەکراو بیان دیجیتاڵ بێ کە planner ی دیجیتاڵیشم هەبووە پێشتر شتێکی زۆر زۆر باش نییە بەڕای من بەرحاڵ لێرەیە ئەوەش بە sticker و شت ڕازیانمەوە هێشتا تەواو نەبووە ڤی کۆتاییشی ماوە پیشانتانم ان شاء الله my current یعنی ئەو ژیانی کە ئەو شتێک کە ئێستا هەمە چ شتێ بۆ نمونە چ ژیانێکم هەیە لە ئێستاە با بڵێین چ پیشێکم هەیە لە ئێستاە کاڵم پیشە یعنی لێ نازانم چۆن بڵێم لێهاتووی پیشە نابزەبت ئەمە job ەکە ئینجا پیشە کە پیشانی کار ئەو کارانی کە من هەمە با بڵێین وەکو. ئا مامۆستایەتی چ شتێکە من لێرە ئەینووسم بزانم ئا ساڵێک تر هەمان شتەکەم یان بیرۆکەی چ شتێکی ترم پێیە. جا دیسان my current personality ئایا کەساتی ئێستای من چۆنە؟ ئەو شوێنەی کە ئێستا من حاڵی حەزر لێی ئەژیم کوێ و چۆنە؟ شتی تریش یانی چزانم هەنێ شتی تر بێ بە خەیاڵما لێرە بینووسم. دوای نووسیمە social media لێرە نووسیمە نامەیەک بۆ داهاتووم لێرە نامەیەکە نووسی بۆ داهاتووت چ شتێکی پێ ئەڵێیت؟ دوای نووسیم ئەو شتانەی کە لە 2025 بەدەستم هێناوە تر هەر شتێکە لایەنی زانستیە ئاینیە ئابووریە کۆمەڵاتیە هەر شتێکە ئەینووسم ئەو شتانەی کە ویستومە لە 2025 وا جێبەجێیان بکەم بەڵام جێبەجێم نەکردوون لێرە ئەینووسم اینجا ئامانجی 2026 بە شێوەیەکی گشتی لێرە ئەنووسم ئایا ئەمەوێ 2026 چ ئامانجێکی بەدەست بێنم ئامانجە زۆرەکان ئەنووسم وردی ناکەینەوە بۆ نمونە من ئەڵێم 60 کتێب ئەخوێنمەوە ناڵێم کتێبی چی و چی نا تەنها بە شێوەیەکی گشتی ئەینووسم باشە ئینجا دوای ئەمە ئامانجی یوتیوبەکەمە بۆ خودی خۆم زۆر دڵم پێکرێت و زۆر جوانە ئینجا ئەمەیان ئینستاگرام ئەوش تیکتۆکەکەمان نووسیمە چی ئەها ئەی تەندروستی تقریبا ها مێشکی یان چۆن بڵێم یانی ڕۆحی یان دەروونی ئەگرێتەوانێ لێرە ئامانجەکانم ئەنووسم کە ئەمەوێ چۆن چۆن نەبم ئینجا physical health ئەمەیان بۆنە لانی جەستەی ئەگرێتەوانێ تۆ تێ بۆنە جەستە و چۆن بێ کێشی چەند بێ جا لێرە نووسمە ئیسلام یانی لانی ئاینی کە هەرچیەک بێ کە خۆم حەز بکەم بینووسم ڕۆتینەکەم حەزەکەم چۆن بێ لە 2026 کەی هەستم کەی خۆمەها شتی ڕۆتینی ئەم دوایی تر تایبەتین ئینجا ئەو شوێنی کە ئەمەیە بۆی بڕۆم شارە، قەزایە، وڵاتە، شتێکە Things I want to buy ئەو شتانەی کە ئەمەوێ بیکڕم 2026 لە هیچ شتێک مەترسن هەمووی بنووسن Special event ئەو شتانەی کە ڕەنگە بۆ نمونە لەدایکبوونی کەسێک بێت کەسێکی نزیکە بێ یان بۆنەیەک بێ یان شتێک بێ بتەوێ بچی نەتەوێ لە دەستت دەربچێت لێرە ئەینووسین ئەو کورسانەی کە بێ وەریان بگرم لەم ساڵە ئەمە ئەو کورسانەیە کە خۆم بۆتان دائەنێم ان شاء اللە لە ئایندەیا کورسی زۆر زۆر جوان و تایبەتمان ئەبێ بۆتان ئەمەشیان بە تایبەتیە ئەمەش بۆ زمانە پلانی زمانەوانە ئەمە چ زمانێ فێر بم بیگەنمە چ ئاستێ ئەمەش ڕەنگە سیرتان لێبێ بەڵام ئەو یاریانە کە حەز بکەم فێریان بم لەوانەیە ئونۆ بێ لەوانەیە شەتڕەنج بێ هەر شتێک بێ ڕەنگە زۆر باش نەیانزانم حەز کەم باشتریان بکەم بۆی لەگەڵ خوشک و براکانمانە جار جار بیکەین ئینجا لێرە ئەو skill یانیش کارەمایی یانیش لێهاتوانی کە ئەبێ فێریان بم لێرە ئەینووسم problem to solve ئەویان ئەتوانم بڵێم تایبەتە بە هەموو بوارەکانی ژیانی تۆ هەموو بوارەکە تۆ بیری لێکەیتانێ ئەو شتانە چیە کە لە ژیان تا ئێستا حەز ناکەی 2026 لەگەڵ تا بێ چ شتێکە لاوانەیە یەکێک بڵێ زۆر بیرکردنەوە لاوانەیە کەسێ بڵێ شەرمنی وازهێنان لە شەرمنی ها زۆر زۆر شەرم بکەیت و نەتوانی قسە بکەی لاوانەیە کەسێ بڵێ من زۆر زۆر حەسوودی یانیش ئیرەی بە کەسی تر ئەبەم ئەمەیە ئەوم نەمێنێ هەر شتێک بێ لێرە بینووسە گرنگ نییە گرنگ کەی باشتری کەی جا ئەم سێ چوار لاپەڕەی هەمووی تایبەتیە بۆی پیشانتان بێم جا نووسیمە learn بەڵێ بیرم چووە ئەیەکەی دابنێم learn this یانی ئەم شتانە فێربە 2026 ئەبێ ئەم شتانە فێربم هەرچیەک بێت routine life now یانی ڕۆتینی ئێستای ژیانم چۆنە حاڵی حازر هەر بەڕاستی بینوسە کەی هەڵەسی کەی ئەخەوی لێ ڕازی لێ ناڕازی هەمووی بنووسە مانم هەنە جار بە زیای جێشتووە ئەڵم نەکا بیرۆکەیەکم وە بێ ئێستا دوای پلانگی سێ مانگی دا سێ مانگی سێ مانگیم داناوە تا چۆن مانگی یەک و دوو سێ پلانانەی کە بێ جێبەجێکم لێرە ئەینووسم چوار و پێنج و شەشیش بە هەمان شێوە حەوت و هەشت و نۆ دە یانزە دوانزە ئەو نۆکەم نووسی بەس دوای کردم بە مۆمێ نەئەبوو لایە بمنووسیایە بەهەرحاڵ من تەنها ئەم جارە تەرکیزەکەمە سەر چی ئەگەر دامنا تەنها تەرکیزەکەمە سەر مانگی یەک و دوو سێ چونکە من مانگەکانی ترم لەو دیار نییە زۆر تۆزێ قورسە بێ شتەکان دابەشکەم ئامانجی ساڵەکەیان بەسەرا دابەشکەم بەس ئامانجی مانگی یەک و دوو سێ نزیکترە لە خۆمەوە لێمەوە دیارە بۆیە کاتێ نزیکی مانگی سێ بوومەوە ئینجا بیر لە پلانی مانگی چوار و پێنج و شەش بکەمەوە هیوادارم تێبگەن لە مەبەستم ئینجا ئەمە پلانی مانگی یەکە لێرە mentality physically skills عەینی شت بابەتەکانی پێشووترە languages book podcast film movie documentary religious ئینجا cooking work course challenge achievement ئەو شتانی کە بەدەستی هێناوە لە مانگەکەیە ئەوشم بە بەتاڵی جێشتووە ڕەنگە ڕسمی شتێکی تیا دابنێم مەم زۆر حەز لێ یانی ئەگەر بە من بڵێ بڵێ مامۆستا یانی بەشی دڵخوازی تۆ چیە لە planner ەکەیە بەشی دڵخوازی من زۆرە بەس بە تایبەتی بە تایبەتی ها it's my favorite یانی شتێکی زۆر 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 تایبەتی من بێت بریتە لەم بەشە یانی بە هیچ شتێکی ناگۆڕمەوە بۆ لێرەیە ئەو ئامانجانی کە من ئەمێ ڕۆژانە بە جێبەجێیان بکەم لێرە نووسیومن حەزکەم ڕۆژانە جێبەجێیان بکەم باشە بۆیە ئێوەش جێبەجێی بکەن و ئێستا هەم بە tracker هەمانە هەم ئەتوان خۆتان لەسەر ئەم planner ە دروستی بکەن من بە هەردووکی دای ئەنێم tracker ەکە ئەوی خۆشە هەڵیەواسی بە ژوورەکەی قەت بیرێ ناچێ ئیتر ئەمەش لانی کەم ئەگەر بیرێ بێ یەکی سەر دەفتەرەکەت و دیاری ئەکی بزانی جێبەجێ کردووە یان نا لێرە وەک وتم ئەو شتانەی کە تۆ ڕۆژانە جێبەجێیان کەیت و نابێ بیرێ چێ لێرە 31 ڕۆژەکەی مانگەکەم نووسیوە ئیتر هەر مانگێ لە چەندێک پێکهاتووە ئەینووسیم لێرە با بڵێین نووسیومە gym یانی چوون بۆ gym ئەگەر بەسە لە ئەو ڕۆژە چووم لە ژمارەیەکەمە. پڕیەکەمەوە یانی ئەڵێم ڕۆژی یەکەمی یەکی یەکی 2026 من چووم بۆ نمونە دیسان ڕۆژی دووهەمیش ئەچم پڕیەکەمەوە سێم ناچم چوارم تر بەو شێوازە لە کۆتایی مانگەکە کە هاتمەوە سەری بزانم چیم جێبەجێ کردووە سێ tracker ەکە ئەکەم بزانم بۆشایی زۆری تیایە یان بە پێچەوانەوە ئەگەر بە پێچەوانەوە بوو ئەو کاتە دەستخۆشی لە خۆم ئەکەم لەوەی کە زۆربەی زۆری پلانەکانم جێبەجێ کردووە ئەگەریش وا نەبوو مانای وایە مانگی داهاتوو ئەبێ باشتر بم. ئەمە sleep tracker ە یانی خەوتن. من خەو و سترێس و میزاجم کردووە بەیەک بۆچی بۆ نمونە گریمان من ڕۆژێک ئەڵێ میزاجم mood ەکەم لێرە ها زۆر زۆر بەرزە بۆ نا ژمارە دە هەڵبژێرم باشە بەڵام سێرەکەم با بڵێین سێکەم sleep ەکەم حەو ساعەتە بۆ نمونە یا شەش ساعەتە سێکەم سترێسەکەم سفرە ئەمە چیم لێکا وام لێکا کە بیرکەمەوە ئەگەر بێت و من لە ڕۆژەکەمە خەوی باشم هەبێ مانەوەیە میزاجیشم باشە ئەها شتەکانە بۆ دەرەکەوێ ئەگە میزاجم باش بوو مانای وایە سترێسم کەمە بەس جاری وا سێرێکی بۆ نمونە سترێسەکە و فڕیوە باشە میزاجیشی سفرە بەڵام سی خەوەکە تەکەڵی بزان دیارە کەم خەوتم سێیەکی سێ سەعات خەوتوو یا دوو سەعات و نیو یان چوار سەعات خەوتووی ئیش خەوی پچڕ پچڕ سێیەکی میزاج و هەموو شتێکی سفرە بێتوانێ باشە لەبەرەوە من tracker ی خەوەکانیشم بە گرنگ زانی بینوسم ئینجا لێرە لەسەر weekly planner یانی planner ی هەفتانە کە لێرە شتە گرنگەکانە نووسم ئێشتا تەواوم نەکردووە بۆ نمونە وەک وتم لایەنی جەستەیە لایەنی ڕۆحیە لایەنی کۆمەڵایەتیە زانستیە زمانەوانی هەر شتێک بێ لێرە ئەینووسم بەڵام ئەبێ تۆ بزانی کە مانگەکەی کە شتەکانە نووسیوە گریمان تۆ ئەڵی لە ساڵەکە من شەست کتێب ئەخوێنمەوە حاسیبەیەکی هێنی ئەم شەستە دابەشی دوانزە مانگەکەیەکی ئەڵێ بزانم هەر مانگێک چەندێکی بەرەکەوێ با بڵێن سەیرێکی هەر مانگێک پێنج کتێبی بەرەکەوێ کاتە من ئەبێ لە مانگێکا پێنج کتێب بخوێنمەوانێ باشە ئەم پێنج مانگە باشە لە مانگێکا من چەند هەفتەم هەیە چوار کاتە هەر هەفتەیەک کتێبێکی بەرەکەوێ کتێبێکیش ئەمێنێتەوە کاتە ئەو کتێبەم بە هەفتەیەکی تر بەرحاڵ کاتە با وا دابنێین بە شێوەیەکی گشتی من ئەبێ لە هەفتەکە یەک کتێب بخوێنمەوە باشە کاتە لێرەیە ڕێک ناوی کتێبەکە ئەنووسم ئەو کتێبە چیە کە ئەبێ بیخوێنمەوە من خودی خۆم حتا ناوی کتێبەکەش ئەنووسم بۆ پلانی مانگانە مانگی یەکەم نەک پلانی سێ مانگی پلانی سێ مانگی ناینووسم ڕەنگە نەینووسم بەڵام پلانی یەک مانگی بە دڵنیاییەوە ناوی کتێبەکان ئەنووسم ناوی ئەو فیلمانی کە ئەمەوێ سەیری کەم ئەینووسم ناوی ئەو زنجیرە و بەر زنجیرە و بەرنامانی کە ئەمەوێ بینەریان بم ئەینووسم کاتە لێرەشا چی ئەکەم ئەڵێم ئامانجێکی مانگی با بڵێین پلانی مانگەکەم ئەهێنم لێرە ئەینووسم بۆ هەر شتێک بۆ نموونە من نووسیمە لە پلانی مانگانەکەمە ئەبێت پێنج کتێب بخوێنمەوە لەم مانگە کتێبێک بەرمە ئەم هەفتەیە ئەکەوێ نووسم هەفتەی یەکەم ئەو بیرم چۆ بینووسم دوای ئەینووسم نووسم هەفتەی یەکەم کاتێک کتێبێک ئەخوێنمەوە باشە با بڵێم ئەڵێم من ئەمەوێ فێری زمانی ئینگلیزی بم لەوانەیە ئاستم سەرەتا بێ با بڵێین ئەڵێم ئەگەر level ی یەک بم چۆن بچمە level ی دووهەم من نووسیمە مانگی یەکەم ئەبێ چووبێتمە level ی دووهەم لەوانەیە ئاستی سەرەتا بم سەیرکی لەم حاڵەتەیا من لانی کەم پێویستە کارێک لەسەر چواری level ەکەم تەواو کرد بێ کاتێ لێرە نووسیم یەک لەسەر چواری level ی ئینگلیزی ئەگەر پێویست کا کە لە مانگەکەیا 400 وشە لەبەر کەم ئەو کاتە بە لە هەر هەفتەیەکا 100 وشە لەبەر کەم کاتە نووسم لەبەرکردنی 100 وشەی با بڵێ ئینگلیزی بۆ شێوازە ئیتر وەک وتم ئەمە ئەوە نیە تەنها یەک جار من دایبنێم من ئەبێ بە بەردەوامی چێکی کەمەوانێ سەیری کەم بزانم تا چەنێ ڕۆیشتوم ئامانجەکەم تا چەنێک لێی نزیک بوومەتەوانێ ئیتر هەفتانە تەقریبەن من شتەکان ئەنووسم ئێستا ئەمە هەفتەی یەکەمە هەفتی دووهەم یانی تەقریبەن چەند ڕۆژی ترەکات کاتە کاتە حەوتی یەک حەوتی یەک دیسان ئەمە ئەهێنمەوانێ لێرەیە ئەنووسم weekly planner بەڵام هی هەفتەی دووهەم بەم شێوازە سەیرەکەم بەبێ خۆم هیلاکەم ئامانجە گەورە گەورەکەم هێناوە کە بەقەدەر بڵێم شاخێکە بێ بچووکم کردو کردومە بە قەبارەی سێوێک هەر ڕۆژ و لێتێکی لێ ئەخۆم ئیتر سێوێکی لە ساڵەکەیە وەکو ئەبێت یانی بەقەدەر شاخێ تۆ سێو خوارد بێ بەس لە پڕا بڵێن ئەو هەموو سێوە بخۆ بەلا تۆ قورسە و هەر جێی ئەهێڵیت و هەر نایکەی لەبەرەوە گرنگە کە ئامانجەکەمان بەڕاستی پارچە پارچە بکەین بچووکیان بکەین ئەوانە کەواتە ئەمەش هەم پلانی ڕۆژانەم بۆ باسکردن هەم پلانی هەفتانە و مانگانە و ساڵانەش. وە هەروەها گەر پشتانەوە داوای بکەن ئەم planner ە ئەتوانن نامەمان بۆ بنێرن بۆ page ی ئینستاگرام بێ تیکتۆک بێ سناپچات بێ کوێ وەتساپ بێ ڤایبەر بێ تەلەگرام بێ چیترم ما بارحاڵ لە تەلەگرامیشان ان شاء الله بۆتان دائەنینە گروپەکەیە ئێستا شاتینە کۆتایی ڤیدیۆکەمان هەتا ڤیدیۆی ئایندە بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ بێت.